دوێنێ لە مراسی مێکدال لە دوبەی کوردستان گەورەترین خەڵاتی لە عێراقدا بەدەستهێنا. ئەمەش ئەو ڕاستیە سەلمێنێ کە کوردستان هەمیشە لەڕێی پەیج و پلاتفۆرمەکانیەوە خزمەتی بە هەر چوار پارچەی کوردستان کردووە و هەروەها هەمیشە لە هەوڵی پاراستنی بەها کۆمەڵایەتیەکاندا بووە. کوردستان وەک هەمیشە سەنگین و جیاواز لە بەشێکی زۆری دەستە خوشکەکانی هەمیشە بەو پەڕی بەرپرسیارەتیەوە درێژەی داوە بە کاروانی میدیایی بینراوی کوردی و ئێستاش لەڕێی پەیج و سەرجەم پلاتفۆرمەکانیەوە سەرکەوتووانە لە ڕێبازی خزمەتکردن بە بواری ڕۆژنامەوانی بینرا و بیسرا و دیجیتاڵ شۆڕەسوارێکی بە هەیبەتی مەیدانەکەیە. ناوازەی کوردستان لە ئاراستەکردنی کۆمەڵگەی کوردی بە جوانترین شێواز و خزمەتکردنی هەموو چین و توێژەکان و لانەدان لە بەها جوانەکانی ئیتیکی ڕۆژنامەوانی دەری دەخات کە کوردستان خاوەن مۆرک و سیمای ناوازەی تایبەت بەخۆیەتی، بۆیە هەمیشە کوردستان دەنگ و ڕەنگی هەمووانە. راوی داهاتوومان یەکێکە لە دامەزراوە میدیایی کوردی هەر سرێکەکانی عراق لە ساڵی 2000 دامەزرێنراوە. براوەکەمان بەردەوام باشترین کەناڵی خێزانی و پڕبینەرترین و ڕێزدارترین میدیای ناوچەکە بوو بەو شێوەیەش ماوەتەوە. بۆیە براوەی باشترین پلاتفۆرمی VOD با بە چەپڵا پێشوازی لە دەستگای میدیایی کوردستان بکەین. دوێنێ لە مراسیمێکدا لە دوبەی کوردستان گەورەترین خەڵاتی لە عێراقدا بەدەستهێنا. بۆ ئەم خەڵاتە کوردبین وەک پلاتفۆرمێکی فراوان کە ناوەڕۆکی کەناڵەکە لە ڕووی پرۆگرام و بەرنامەکان و دراما و دۆکمنتەری و کۆنسێرت پەخش دەکات کە ڕەنگدانەوەی پلان و ستراتیژی کوردستانە بۆ خزمەتکردن بە فەرهەنگ و کلتوری کوردی، کۆی بەرهەمەکان بە پێوەری ئیتیکی میدیایی و پاراستنی بەها کۆمەڵایەتیەکان و بەهاکانی خێزانی کورد بەرهەمهێنراون. ئەمەش سەلماندنی ئەو ڕاستیەیە کە دەستگای میدیایی کوردستان و کارمەندەکانی هەرگیز بە کەم ڕازی نابنونین و هەمیشە چاویان لەسەر بەدەستهێنانی دەستکەوتی گەورەترە. بە وەرگرتنی داتای تەنها مانگێک وێبسایتی کوردبین زیاتر لە 500 ملیۆن جار تەماشاکراوە لە مانگێکدا، کە ئەمەش دەرخستەی ئەو ڕاستیەیە کە بینەری کورد هاوتەریب لەگەڵ ستراتیژ و پلانی کوردستاندا پەرۆشی پاراستنی فەرهەنگ و کلتور و بەها کۆمەڵایەتیەکانی کوردن. هەر بۆ ئەو سەرکەوتنەی دەستگای میدیایی کوردستان بەدەستی هێناوە، خاتوو شاناز ئیبراهیم ئەحمەد سەرپەرشتیاری گشتی دەستگای میدیایی کوردستان پیرۆزبایی خۆی ئاراستەی کوردستان و کارمەندەکانی دەکات. خاتو شاناز ئیبراهیم ئەحمەد بە بۆنەی بەدەستهێنانی نازناوی براوەی خەڵاتەکانی گلۆبال ئیکۆنۆمیک سیبەریتانی بۆ باشترین خزمەتگوزاری ڤیدیۆیی لەسەر ئاسی عێراق پیرۆزبایی لە کوردستان دەکات و ئەڵێت ئەم خەڵاتە دەچێتە سەر کاروانی شانازیەکانمان بە کوردستانەوە وەک میدیایەکی ڕاستگۆ و سەنگین و پابەند بە پێودانگەکانی کۆمەڵ. ئەمەش دەقی پیرۆزباییەکەیە. کوردستانی ئازیز، لە بەرامبەر بەدەستهێنانی نازناوی براوەی خەڵاتەکانی گلۆبال ئیکۆنۆمیک سیبەریتانی بۆ باشترین خزمەتگوزاری ڤیدیۆیی لەسەر ئاسی عێراق پیرۆزباییتان لێ دەکەم. بەهۆی سەرکەوتنی هەوڵەکانی وێبسایتی کوردبینەوە دەستگای میدیایی کوردستان دەمان باتە ئاستێکی بەرزتری چاوەڕوانیمان لەم سەکۆ میدیاییە پڕبینەرە، بەرەو پێشچوون و خۆنوێکردنەوە و خزمەتکردن بۆ بینەرانەی متمانەی خۆیان و خێزانەکانیان پێبەخشیوین. ئەم خەڵاتە دەچێتە سەر کاروانی شانازیەکانمان بە کوردستانەوە وەک میدیایەکی ڕاستگۆ و سەنگین و پابەند بە پێودانگەکانی کۆمەڵ.